بناوی خوای گەورە و مهربان ڕێزدار و خۆشەویست جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێز مەسرووڕ بارزانی بنەماڵەی سەربەرزی شەهیدان پێشمەرگە و فەرماندە قارەمانەکان وەزیرە بەڕێزەکانی حکوومەت ئەندامانی پەرلەمان ئەندامانی ئەنجومەنی پارێزگا کەسایەتی ئاینیەکانی دەڤەرەکە زۆر بە گەرمی بەخێراتنی هەموو لایەکتان دەکەین بۆ شاری شەهیدان بۆ ئەو ڕۆژە مێژوویەی بەرهەمی خوێنی شەهیدان. ئەوڕۆ وەکو حکوومەتی هەرێمی کوردستان بەرامبەر خەڵکی ئەو دەڤەرە سەرمان بەرزە بەرامبەر جەنابی سەرۆک بارزانی دەست لە سەسینگ وەستاوین و سەرمان بەرزە کە بیرۆکەی بە ئیدارەبوون و پارێزگابوونی ئەو دەڤەرە بەر لە خەڵکی ناوچەکە بیرۆکە و پێشنیار و داوای جەنابی سەرۆک بووە. بۆیە پیرۆزبایی لە خۆمان، پیرۆزبایی لە خەڵکی هەر چوار قەزاکەی سۆران، ڕەواندز، چۆمان مێرگەسۆر دەکەین و دەستخۆشی و سوپاسی خەڵکی هەر چار قەزاکەش پێشکەش بە ئەنجومەنی وەزیران، پێشکەش بە جەنابی سەرۆکی حکوومەت دەکەین کە ئەگەر تەرکیزی جەنابیان و ڕاستپاردەی جەنابیان نەبایە لەسەر ئێمە وەکو پارێزگا و وەزارەتە پەیوەنددارەکان و وەزارەتی ناوخۆ بەدڵنیاییەوە ڕەنگە ئەو پرۆسەیە تاخیرتر ببایە. بۆیە ئومێد دەکەین بەبوونەوەی ئەو ئیدارە سربەخۆیە ناوچەکە خزمەتی گەورەتری پێشکەش بکرێ کە لە ڕابردوودا مێژووی ناوچەکە خزمەتی گەورەی پێشکەشی کوردستان و ئەزموی دیموکراسی کردووە. بەسەربەرزیشەوە بە پشتیوانی جەنابی سەرۆکی حکوومەت و ئەنجومەنی وەزیران و تەواوی وەزارەتەکان ئێمە لە ماوەی شەشمانگی ڕابردوو لە دەی ئادار تا دەی ئەیلول چەند پرۆژەیەکی خزمەتگوزاری لەگەڵ دەستپێکردنەوەی پرۆژەکانی حکوومەت لە سەرتاسەری هەرێمی کوردستان کە پێشکەش کراوە تا ئەمڕۆ لە ماوەی ئەو شەژمانگەدا 90 پرۆژەی خزمەتگوزاری لە سنووری هەر چار قەزاکە بە گوژمەی 13 ملیارد دینار جێبەجێکرا و بەشێکیان ئێستا لە تەواوبوون و بەشەکەی دیکەش وا لە ناو کاردایە. بۆیە دیسانەکە بەناوی خەڵکی ناوچەکە سوپاس لە بۆ هەموو لایەک، سوپاس لە بۆ ئامادەبوونتان، هەموو لایەکتان بەخێر بێن، پیرۆز بێتن و دیسان تاکید دەکەینەوە سەرمان بەرزە و خەڵکی ئەو ناوچەیە شایانی خزمەتی زیاترە بە ئومێدی ئەوەی لە ئیدارەی نوێژدا کە ئیدارەی سەربەخۆیە ئەو خزمەتانە بە دڵنیاییەوە زیاتر دەبێ و خزمەتی باشتر پێشکەشی ناوچەکە دەکرێ و سوپاس لە بۆ هاتنی هەموو لایەکتان و زۆر سوپاس.